بۆ نمونە 2 هەفتەی لەمەو پێشتر من بۆ تۆ بهێنمەوە لەسەر چی؟ لەسەر بەکارهێنانی تەکنۆلۆژیا. 3 هەفتە لەمەو پێشتر من کەیسێک هاتە بەردەسم کە هەڕەشەی تیرۆرکردنی ئافرەتێکە کرێت لە ڕووی تەکنۆلۆژیەوە. تیرۆرکردنی کەسایەتیمان لێرە مەبەستە. یعنی تەکنۆلۆژیا بەکار بەڵێ، تەکنۆلۆژیا بەکارە هێنرێت. بۆچی؟ بۆ تیرۆرکردنی کەسایەتی ئافرەتێک لە یەکێک لە فاکەڵتەکانی زانکۆی سلێمانی، یەکێک لە قۆناغەکانی فاکەڵتەکانی زانکۆی سلێمانی. هەر 2 هەفتە لەمەو پێشتر هەڕەشەی فڕاندن ئەکرێت لە ڕێگەی ئەنتەرنێتەوە. لەسەر چ ئەساسێک؟ لەسەر شکاندنی کەسایەتی ئافرەتێک و هەروە هەڕەشەی کوشتنی لێکرێت. هەر ئەوش یەکێکە لە خوێندکارەکانی هەمان فاکەڵتی زانکۆی سلێمانی، قۆناغی دووەمە. و هەر لەم هەفتەیە کە گوزەری چوارشەمە، من کەیسێکم لەبەردەست بوو لە یەکێک لە بەشەکانی هەمان زانکۆ، زانکۆی سلێمانی، و لە هەمان فاکەڵتی. هەشت حاڵەتمان هەبوو لەسەر هاکردن و security و خراپ بەکارهێنانی تەکنۆلۆژیا لە یەکێک لە قۆناغەکان کەویش قۆناغ یەکەمی ئەو فاکەڵتیە. کاتی بەدواداچوونمان بۆ کرد تاوەکو ڕۆژی پێنجشەمە، لە ماوەی ڕۆژەکە بۆمان دەرکەوت 28 کەیسە. ئەمە هەشت کەیس نییە، تەنها هەشت کەیسیان چۆتەوە بەردەست ئیداری. هاوشێوە. هاوشێوە. مەبەستم لەم نمونەیە چیە؟ لە ڕاستیە باسمان لە ناوەندێکی ئەکادیمیە، زانکۆی چی؟ سولەیمانی. ئەمەی تا گوزەرێت. ئاخۆ ئەو ناوەندانی کە بەریەکەوتنێکی ڕاستی نائەکادیمیان هەیە بەرامبەر بە تەکنۆلۆژیا، ئەمانە چیان تیا ئەگوزەرێت؟ پێم وابێ نوخبەیەکی زۆر زینوو بۆ وەکو نمونە من بۆ تۆی بهێنمەوە لەسەر ئەوە ئاخۆت نادروستی تەکنۆلۆژیا گەیشتووەتە چ ئاستێک و برینەکان لەسەر ناهۆشیاری تەکنۆلۆژیا لە مجتەمعی کوردیا گەشتووەتە چ ئاستێک. ئەگەر بێت و نوخبەی ئەکادیمی لەو ئاستا بێت، بەریەکەوتنەکانی بەم زەعافەتە هەبێت لەگەڵ چی؟ لەگەڵ بەکارهێنانی تەکنۆلۆژیا، ئاخۆ نوخبە ئاسایەکە یاخود نوخبە نائەکادیمیەکە چ بەریەکەوتنێکی هەبێت ڕۆژانە؟ شێوازی تاوانکردن یان ئامرازەکانی تاوانکردن لەناو کۆمەڵگەی کوردیدا گۆڕاوە، لە چەقۆوە ڕەنگە بوو بێ بە بەرنامەیەکی. زۆر ڕاستە. ئێستا بەرێکەوتنی چەقۆات با بڵێن بەرێکەوتنێکی مرۆیی مەیدانی زۆر کەوچرە، کەمترە وەک لەوەی کە بەرێکەوتنێکی نادروستی پشتۆی کیبۆرد ئەگوزەرێت. لێرە توانم من بەم شێوازە تاوانێکی جۆرێ لە تاوانی تازە داین کە دەشێ ناوی بەرین بە تاوانی ئەلکترۆنی. بۆمان پێناسە بکە. ئەسڵان ئەتوانین وا بڵێن تاوانەکە لە ئاستێکا پێ بڵێن تیرۆری ئەلکترۆنی. تاوانی ئەلکترۆنی چییە؟ بێگومان ئەتوانم وا بڵێم تاوانی ئەلکترۆنی جیاوازە وەک لە تیرۆری ئەلکترۆنی. تیرۆری ئەلکترۆنی ئاستێکی بەرزتری هەیە وەک لە وشەی تاوانی ئەلکترۆنی کە بەو شێوازە سادە ئێمە ناوی بەرین. تاوانی ئەلکترۆنی خراپ بەکارهێنانی تەکنۆلۆژیا لە چوارچێوەیە کە دروستی تەکنۆلۆژیا نەگەیەنێت و نادروستی ژیانی ڕۆژانە بهێنێتە پێشەوە، بە هەر شێوەیەک لە شێوەکان بێ، لە هەر ئامێرێک بۆ ئامێرەکانی تەکنۆلۆژیا بێ، بێگومان ئەمە پێوترێکی تاوانی ئەلکترۆنی. بە کورت و ئیختصار، بەرامبەرکردن و هەڵکوتانە سەر بەرامبەرەکانت و وەروەها کێشمەکێشم پێکردنیان و وەروەها ئاڕاستەکردنیان لە چوارچێوەیەک کە ڕێنمایی نادروستی ژیانە، ئەمە پێوترێکی بە بەکارهێنانی کۆمپیوتەر پێوترێت تاوانی ئەلکترۆنی. بەڵام ئەمە گەر گەیشتە ئاستێک کە بۆ نمونە کەسایەتی بکە بەرامبەرەکەت بە شێوەیەک ئاڕاستە بکەی کە بە تەواوەتی ئەگاتە حاڵەتێک کەسایەتیەکەی ئەهێنیتە خوارەوە بۆ پلەیەک کە نادروستی کەسایەتی پێڵن فاوڵی کەسایەتی، ئەمە پێوترێت تیرۆری ئەلیکترۆنی. زۆر چاکە. ئەوەی جێ سەرنج، ئێستا curve ی ئەو تاوانانەی کە لە ڕابردوودا لە کۆمەڵگەی کوردی بە تاوانی تەقلیدی و هەروەها لە ڕێگەی ئەو چەک و ئامرازانەوە بەکاردەهێنرا کە دەشێ بە چەک و ئامرازی تەقلیدی ناوی برین، ئێستا لە دابەزیندا. لە بەرامبەریشدا هەست دەکەم ئەو جۆرە تاوانانەی کە پەیوەندیان بە تاوانی ئەلکترۆنی هەیە لە بەرزبوونەوەدا هەیە. تۆ ئەمە بۆ ئەوە ناگەڕێنیتەوە کە تاوانبار لە جۆری دووەمیاندا، لەوەی کە پەیوەندی بە تاوانی ئەلکترۆنی هەیە، نادیارە، دەتوانێت باشتر ینی شەڕ بکە بەبێ ئەوەی ڕوبەڕووی کەمتر بەرپرسیارەتی ببێتەوە؟ بێگومان. ئەمەش وای کردووە مەساحەکە زۆر فراوان بێت. کاک شۆڕش، کاتێک کە هەڵەیەک ڕوویا لە مجتەمعەکە، هەمووان لێ بەرپرسە بن، بەڵام بەڕێژە. ڕوونتر قسە لەسەر ئەمەکەم. ئەوەی کە یارمەتی یەکەمی چی ڕوودانی تاوانی ئەلیکترۆنیە ئەوەیە کە بۆ ئێمە ئەوەیە کە لە مجتەمعەکەی ئێمە privacy و policy ێکی دروست نییە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم کردارە. دووەم، هۆشیاریی دروست نییە بۆ ئەم کردارە تاوەکو ئەوەی کە خوێندکارێک، تاوەکو ئەوەی کە گەنجێک هێتە ژیانەوە لەو مەرحەلەوەی کە پێوترێ مەرحەلەیەکی پێگەیشتن، تەربیەیەکی دروستی تەکنۆلۆجی ئاڕاستە بکەن بە شێوەیەک لە شێوەکان. تاوەکو ئێستا کەمترین ڕێکخراوە لەبەردەستن یاخۆ هەر لەبەردەست نین کە چی؟ کە مجتەمعێک بە شێوەیەک ئاڕاستەکەن کە هۆشیاریی دروستی تەکنۆلۆجیان هەبێت. لێرە و لەوێ کۆمەڵێ بەرنامە ئەکرێت، ئایا لە ئاستی تیڤیەکان بێت یاخۆ کۆمەڵێ تەوەرە ئەنووسرێت، ئایا لە ئاستی ڕۆژنامەوانی یاخو گۆڤارەکانا بێت، کە تا ڕادەیەکی زۆر کەم بازدەچیەکەن لە هۆشیاری بەکارهێنانی تەکنۆلۆجیاکەن. ئەگەر ئەمە بەرزکەینەوە بۆچی؟ بۆ یاسا و ڕێنمایی. ڕێنمایی لە وڵاتە. تاوەکو ئێستا ئێمە، من چەندین جار ئەمەم دووبارە کردووەتەوە، تاوەکو ئێستا لە وڵاتەکەی ئێمە یاسا و ڕێنمایەکی دروستی ورد نییە تاوەکو دەستی ئەو کەسانە بگرێت کە لە پشتەوەی کیبۆردەکانە بە شێوەی خۆیان و بە ویستی خۆیان نەجوڵێنەوە بە شێوەیەک بجوڵێنەوە کە بەرامبەرەکان حەقیان پارێزراو بێت. زۆر چاکە. بە مانایەکی کە بڵێین ڕێخۆشکەر هەیە لە مجتەمەعا کە من زۆر جار ناوێ بم بە چی بە نیزامی غاباتی تەکنۆلۆجی تاوەکو ئەوەی هەر کەسێک بێ لە پشتی کیبۆردەکەی یاخود لە پشتی touch ی مۆبایلەکەی بە هەر جۆرێک بێت دەستەکەی بجوڵێنت و کلیک بکات و هەروەها پەنجە لەسەر دوگمەکان داگرێ بە شێوەیەک کە هەر کاتێک بێ سنوورەکانی بەرامبەری ببەزێنێت بەبێ ئەوەی هیچ کەسێک بێت دەستی بگرێت و حەقی دەستی بە شێوەیەک دابنێت کە هی ئەو نییە. زۆر چاکە. ئامرازەکانی تاوان و تیرۆری ئەلکترۆنی با قسە لەسەر ئەمە بکەین بێگومان کاک شۆڕش بێگومان کاک شۆڕش ئەگەر ئێمە بڕۆینە سەر چی سەر تیرۆری مرۆیی ئامرازی جیاوازمان هەیە هەر ئەو ئامرازانە کە لە چاکسازیە بەکارێن هەمان ئامراز دەتواندرێت لە چی لە تیرۆری مرۆیە بەکاربێن با ئێمە جارێکان واز بێنێ لە چی لە تیرۆری ئەلیکترۆنی بۆ نمونە هەر ئەو ئالیاتانی کە بە لە بەرگری وڵات بە ئاستە جیاوازەکان بەکارهێنرێت بۆ ئاسایشی وڵات بێ، بۆ ئەمنیەتی وڵات بێ، بۆ مۆنیتەری کردنی وڵات بێ. هەمان ئامراز ئەشتوانرێت لە ڕووی مرۆییەوە بۆ تیرۆرکردنی بەرامبەرەکان بەکار بهێنرێت، بەکار بهێنرێن بۆ کۆمەڵکوژ کردن. هەر لە دەمانچەیەکەوە تۆ بیگرە تاوەکو هەر ئالیاتێک کە لە ئێستا لە عەسری سورعە هەیە. ئەمەش بۆ تەکنۆلۆجیا بە هەمان شێواز پشتڕاست دەکرێتەوە، هەمان ڕەوتی هەیە. تەواوی ئالیاتە دیجیتاڵیەکان لە handheld device ەوە بیگرە کە ئێمە پێیان ئەڵێن چی Motorola devices واتە چی مەبەستم لێرە چیە ئەو ئامێرانەی کە هەڵگیرێن لە گیرفانە لە مۆبایلەکەوە بۆ نمونە ئەوەی بە دەست بەڕێزەوە لە مۆبایلەکەچەوە تاوەکو گاتە چی تاوەکو گاتە بچووکتر لە مۆبایلەکەت کە location tracker ێکە کە ئێمە لە چاکسازیە لە دنیای یەکەما سوودمان لێ بینیوە یاخود لە چاکسازیە لە هەنێک لە شوێنەکانی دنیای سێیەما سوودی لێ بینراوە ئەمە بەرزی کەرەوە تاوەکو گەورەترین ئالیاتی دیجیتاڵی تاو broadcasting ی کە بەڕێزت پەخشەکەی لێوە ئەکەیت ئەگەر بێت و بچەوێ ئەتوانی لە تاوانی ئەلیکترۆنیا یاخود لە تیرۆری ئەلیکترۆنیا بەکاری بێنیت بچووکترین نمونە بەڕێزت ئەو موبایلت بەرز کردەوە وتت ئەمە یەکێکە لەو element انەی بەلایەنی کەمەوە 80% مجتەمەعەکەی من بەکار بێنێت ئەتوانم لە ڕێ موبایلەوە زۆر شت کەم ئەتوانرێت زۆر شت بکرێت کە ئەگاتە پلەیەک بە تەواوەتی بەرامبەرەکانت کۆڵ کەی چ لە ڕووی سیاسیەوە بێت چ لە ڕووی مرۆیەوە بێت و چ لە ڕووی کۆمەڵایەتیەوە بێت چ لە ڕووی هەر field ێکەوە بێت کە لە ژیانا بۆ مشتع بەریەکەوە لە ڕووی فیزیکیەوە بچووکترین نموونە کاک کاک شۆڕش دیاریکردنی شوێنی بەرامبەرەکە لە ئاستێکی نادروستە و کوشتنی بەرامبەرەکە لە ڕووی کەسایەتیەوە لە ئاستێکی نادروستە هەڵکوتانە سەر بەرامبەرەکە لە ئاستێکی نادروستە شێواندنی ژیانی بەرامبەرەکە چ لە ڕووی سیاسی یاخود کۆمەڵایەتی یاخود مرۆییەوە بێت لە ئاستێکی لە ئاستێکا کە زۆر بەرزە کە من ناوێ بم بە چی بە تیرۆری ئەلیکترۆنی واتە چۆن چۆنی ئەم ئالاتە ئێمە توانین بەکاری بهێنین لە پرۆسیسکردنی ژیانی ڕۆژانە بۆ دروستی ژیان بە هەمان شێوازیش ئەتوانین بەکاری بێنین بۆ نادروستی ژیان تاوەی کە ئێمە ناوی بەرین بە تیرۆری ئەلیکترۆنی واتە بە کۆمەڵکوژکردنی بەرامبەر و کوشتنی بەرامبەر بەبێ ئاگایی. زۆر چاکە ئەگەر قسە بکەین لەسەر شتێک ئەگەر بە هەڵەدا نەچم یا ئەگە بە هەڵەدا چوم لە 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 دەستەواژەکە بۆم ڕاست بکەوە فەزای ئەلکترۆنی فەزای ئەلکترۆنی چییە؟ ئێمە زۆر جار ناوێ بین بە cyberspace ئەم چەمکەیە خێنە تەنیش لە ڕووی عیلمیەوە بە تایبەت لە عیلم و وەروە لە زانستی security ە cyberspace تەبعەن ئەو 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 ناوەندە کۆمەڵایەتیە ئەلیکترۆنیە کە چاو بۆتە پەیوەندی لە نێوان ئامێرە دیجیتاڵیەکان. ئەمە ئەگەر بچووکی کەینەوە بۆ ئامێری کۆمپیوتەر، ئەو فەزایە کە تەواوی ئامێرە کۆمپیوتەرەکانی پێکەوە بەستووە، بەڵام ئیتر لە چوارچێوەی ڕێنماییا بێت یاخود لە چوارچێوەی ناڕێنماییا بێت، ئەو کاتەی. لە چوارچێوەی ڕێنمایی و لە چوارچێوە ئەوەی کە لە ڕێنماییدا نییە، کەواتە دەشێ قسە لەسەر ئەوە بکەین کە فەزای ئەلیکترۆنی ڕووی جیاواز جیاوازی هەیە. بێگومان، دیوێکی هەیە پێی ئەڵێن غاباتی ئەلیکترۆنی و دیوێکیشی پێی ئەڵێن دیوێکی کەشی هەیە دیوێکی کەشی هەیە پێی وترێ ئەو ئەنتەرنێتە دروستەی کە لە ژیانی ڕۆژانە ئێمە سوودی لێ بینین لە هەموو بوارەکانی ژیانا. ئەوەی کە ئێمە سوودی لێ دەبینین، بەڵام غاباتە ئەلیکترۆنییەکە ئەمە چییە ئەمەیان؟ ئەگەر برادەران لەگەڵم بن من شتێک خەمە سەر شاشە ئەگەر برادەران لەگەڵمان من جەماعەتی تەکنیکی دنیای وێب دوو ڕووی هەیە ڕووی یەکەم ئەوەی کە من و تۆی بینین کاک شۆڕش ئەو ڕووی کە هەیە ئەوە پێوتێ وێبی ئاسایی لە وێبی ئاساییە دروستی و نادروستی هەیە. وێبی ئاسایی ساسێی وێبەکات. بەپێی هەنێ سەرچاوە 4% وێبەکات کە ئێستا لەسەر شاشەکە لەبەر دەستمە. 4% وێب ئەوەی کە بەشی زۆری خەڵک بەکاری دەهێنێ. ئەمەی کە ئێمە ئەیبینین و ئەوەی کە لە ڕۆژانە چ level ی بەرزی تەکنۆلۆجی یاخود چ level ی لاوازی تەکنۆلۆجی کە وەکو بەریەکەوتنمان هەیە شارەزایان بن یاخود ناشارەزایان لە بوار بن ئەوەی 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 کە بەری ئەکەوێت 4% وێبە بە حەقات. لەناو ئەم سا چوارە پێڵ پۆڵێن کردنی دروستی و نادروستی هەیە. لەناو ئەم سا چوارە زۆر جار تاوان هەیە. لەناو ئەم سا چوارە زۆر جار جوانی هەیە. ئەمە پۆڵێن. کراوە بە پێی چی؟ بە پێی ڕێنمایی تەندروستی و ناتەندروستی بەکارهێنانی تەکنۆلۆجیا. ئەوەی کە ماوە سا 96 بۆ یاخو بۆ سا 97 کە بە پێی سەرچاوە من ناتوانم بە دەقیقی بڵێم 96 یاخو 97 چونکە شتێکی جێگیر نییە بە تەواوەتی من focus کەمە سەری بەڵام من زۆربەی کە بە سا 96 کە ناوێ بەم ئەوەیە کە من و تۆ نایبینین کاک شۆڕش. ناوبرێ بە چی؟ لە ئێمە دیار نییە. بەڵێ لە ئێمە دیار نییە و نەسا و نەس من پێی ئەڵێم چی غاباتی تەکنۆلۆجی. کە بەو cyber space ە ناوهێتەوە کە لە دنیای security یا کۆنترۆڵ ناکرێت. زۆر چاکە. ئەم سانە و شەشە. غاباتی ئەلکترۆنی چییە؟ چی تێدا دەکرێت؟ کاک شۆڕش ئەم غاباتە ئەلکترۆنیە من بە زمانە نائەکادیمیەکە ناوی ئەنێم. بە حەقت لە ڕووی زمانی ئەکادیمیەوە پۆڵێنەکرێت بۆ دوو ئاست. Dark web ناو dark web ناوەبرێ لەگەڵ چی deep web. Dark web بە تەواوەتی شوێنە تاریکیەکانی وێبە و deep web شوێنە قوڵە قوڵەکانی چی وێبە. مەبەستمان لە شوێنە تاریک و شوێنە قوڵەکانی وێب ئەوەیە کە کە بە حەقەت شتەکان نابینرێن. ئەوانە ئەتوانن ببینن کە لە تاریکیا ئەتوانن ببینن. ڕوونتر قسە لەسەر ئەمە کەم. چ لەوێدا دەکرێت؟ لێرە ئەوەی کە دەکرێت بە حەقەت ئەگەر document ێک بخەمە سەر شاشە بۆی ئەوانەی کە لەبەردەستمانن یاخود ئەوانەی کە گوێبیستمانن بە شێوەیەک لە شێوەکان ڕوونتر و بە document شتەکان لەلایەن پشتڕاست بکرێتەوە. نوخبەیەک نمونەیەکم لەبەردەستە لەسەر چی؟ لەسەر dark web. یەک وێبسایتە لەناو تریلیۆنەها وێبسایت کە لە کوێ هەیە لە dark web. یەکێک لەو وێبسایتانە کە نامەوێ ناوەکەی برم ناوەکەشی ناوێکی نادروستە یعنی هیچ مستەڵەحێک نییە هیچ چەمکێک نییە لە هیچ زمانێکا پشتڕاست بکرێتەوە. ئێستا ئەوەی کە لەبەردەستمە یەکێک لە سلایدەکانم ئێوارە گرتم. لەم لەم ماڵپەڕە و لەم سلایدەی کە لەم ماڵپەڕە گرتوومە کە لە dark web تەعاملی پێکرێت و جموجوڵی پێکرێت. ئینسانی تیا ئەفرۆشرێت. ئینسان؟ بەڵێ بە نرخێکی کە زۆر زۆر بازاڕی. ئافرەتی تیا order ئەکرێت کاک شۆڕش. Order تۆ order order مەبەستم لێرە چییە؟ تۆ چۆن بۆ نمونە order ی پیتزایەکەکەی order ی ئافرەت ئەکەیت. بە دەقە کاک شۆڕش. وە دواتر لێرە کۆمەڵە کتێبێک ئەفرۆشێ ئەگەر من برچم بۆ لایەنی زانستی تۆزە شتەکان ئەها نەرمتر کەمەوە کۆمەڵە کتێبێک ئەفرۆشێت کە هەمووی بۆ دروستکردنی تاوانن، بۆ نمونە کتێبی هاک ئەفرۆشێت، کتێبی نادروست ئەفرۆشێت لێرە کە لە بازاڕی واقیعی زانستی و هەروەها ڕۆشنبیری و کۆمەڵایەتییا ڕەتەکرێت و بەپێی ڕێنمایی نێودەوڵەتی. ئەگەر باسمان لە چەک بێت تەواوی ئەو چەکانەی کە لە دونیای بازاڕی ڕەشا هەموو ئەفرۆشێ هەمووی لە dark web و لە deep web ا لە غاباتە تەکنۆلۆجیەکە بێگومان هاتوچۆیان پێکرێت. بێگومان لەم شوێنە کۆکاین ئەفرۆشێت کە من نامەوێ ئەم چەمکانە دەربڕم لەسەر تیڤیەک بەڵام لە کۆتا بۆی تەسەوفی غاباتە تەکنۆلۆجیەکە بکەین بە حەقەت کە مجتەمەعی کوردی بە تەواتی غاب لێی هۆشیار نیە ئەسڵەن مجتەمەعی کوردی من ببورە بەم شێوازە ئەم شتە ئاوا چونەکەمەوە مجتەمەعی کوردی لە وێبە normal ەکە کە ساسێ هۆشیار نیە بە هیچ شێوازێک ناتوانین ئەوە بڵێین کەم هۆشیارە لە چی؟ هۆشیارە لە dark web یاخود deep web. ئێستا ئەم چەمکە تازە بۆ مجتەمەعی ئێمە. لێرە تیرۆری ئەلیکترۆنی بە مانا کەسایەتیەکە ڕوو ئەیات، بە مانا مرۆیەکە ڕوویات. لێرە کۆکاین ئەفرۆشێ کاک شۆڕش. هەر لەوێ بڕیار لەسەر ڕووخانی وڵاتان نادرێت. لێرە ئەوە ئەو جومگانە ئەجوڵێندرێن کە بە حەقت جومگەی نادروستیی ژیانن. لێرە کۆنترۆڵ و هەروەها ئاراستەی ئەو جموجوڵانە ئەکرێن کە بە مانای کەلیمە نادروستی ژیان و هەروەها تاریکی ژیانن. کێن ئەوانەی دەتوانن لە dark web مامەڵە بکەن؟ کەسانی ئاسایین یان؟ ئەزانی کاک شۆڕش من ئەتوانم وا بڵێم گەنجێک ئەتوانێ لێرە جموجوڵ کا بە مەرجێک جموجوڵێکی background ی تەکنۆلۆجی هەبێت تا ڕادەیەک وەکو بەکارهێنەرێک کە شارەزایی هەبێت نەک وەکو developer ێ developer واتە ئەوەیە کە وەبەرهێنێتی لە تەکنۆلۆجیا ئەوانەی کە هەن لێرە بە مانایەکی تەواو دروست بە مانایەکی تەواو دروست جموجوڵیان هەیە و بەرێکەوتنیان هەیە لەگەڵ چی لەگەڵ ئەم dark web ە هەر ئەوانەن کە لە دنیای واقیعا تاوانبارن هەر ئەوانەن کە لە دنیای واقیعا لە تاریکیەکان ئەجوڵێنەوە. هەر ئەوانەن کە لە دنیای واقیعا لە پشتەوە ئیشەکەن. جا لەبەرئەوە من ناتوانم تەسەوفی ئەوە بکەم ئاخۆ کێن لێرە ئەگوزەرێن و تا تواناکانیان چیە ئەمانەی کە لێرە ئەگوزەرێن ئەمان چۆن و بە ئاسانی هەدەفەکانیان دەتوانن چیە ئەوەی کە دەتوانن لێرە لە ئەگوزەرێت. Dark web Dark web and deep بەڵێ وێب. هاتوچۆ بکەن یانی مامەڵە بکەن ئەمە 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 لە دەرەوەی یاسا و ڕێسا قانوونیە دەوڵەتیەکان چۆن توانیویانە جێیان بگرنەوە؟ ئەسڵەن کاک شۆڕش من نازانم ئەگەر بە بیرت بێ سێ دەقە بۆ چوار دەقە لەمەو پێشتر وتم یاسا بە مانایەکی بە زمانێکی کە من وتم یاسا دەولییەکان و ڕێنمایە دەولییەکان و سنوورە دەولییەکان کۆنتڕۆڵی ساسییەکەی پێ ناکرێت. بە هیچ شێوازێک لێرە یاسا بوونی نییە. بە هیچ شێوازێک لە شوێنە تاریکەکانی وێبا نە privacy نە policy ئەگەر بە زمانە مستەڵەح ئەکادیمییەکە ئێمە ئاڕاستەی کەین بوونی نییە. واتە لێرە ئەو غابەتەیە کە من ناوم برد. فەزای ئەلکترۆنی دەتەوێ بڵێی ترافیک تێیدا زۆر کەمە؟ بێگومان. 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 هیچ سنوورێک نییە لێرە و هیچ یاسایەک لێرە نییە. هەموو جموجوڵێک لێرە ئەکرێت بەبێ ئەوەی کەس بتوانێ ئیشەکان خاو کاتەوە نەک ئەوەی کە ڕێگەیان لێ بگرێت. زۆر وایە قورسە ئیتر لەوە زیاتر نمونە تۆ بێنیتەوە لەسەر ئۆردەرکردنی ئافرەتێک لەوە زیاتر تۆ ئەتوانی چی بڵێیت کوشتنی شەخسێک ئاڕاستەکرێ لێرە بە مەعامەلەیەکی ئاسایی چۆن مەعامەلەیەکە کرێ بە بە دۆلار و واروەها بە پارەیەکی دیاریکراو لە بینی ژوورێکی بازرگانی بۆ ژوورێکی بازرگانی و لە بینی کەسێک بۆ کەسی کە transaction ەکرێ لە بانکێکەوە بۆ بانکێکە لێرەش بە هەمان شێواز پارە و عوملەمان هەیە کە بە ناوی چیەوە بیتکۆینەوەیە. ئەم بتکۆینە پارەیەکی تایبەتە خاوەنداریەتەکەشی دیار نیە کێ سەرپەرشتی ئەکات وە کێ دروستی کردووە کێ ئاڕاستەی ئەکات چۆن لە واقعی ئاسایا سیستەمی بانکیمان هەیە لە dark web یش بە هەمان شێواز سیستەمی بانکیمان هەیە لێرەش پارە ئاڕاستە ئەکرێت لێرەش تجارەت ئەکرێت لێرەش بۆ نمونە مامەڵە ئەکرێت بەڵام ئەو مامەڵانەی کە لە پشتەوەن. بەبێ ئەوەی هیچ چاودێریەک بەبێ ئەوەی هیچ یاسایەک بتوانێ. شتێک نیە ناوی چاودێری بکات. بە هیچ شێوەیەک. زۆر باشە. زۆر باشە با بچینە سەر تەوەرێکی تر مامۆستای بەڕێز ئەمڕۆ خۆت دەزانی ئامراز ئامراز و ئەو بەرنامە ئەلکترۆنیانەی هەن لە دنیای تازەدا وەکو مۆبایل وەکو کۆمپیوتەر وەکو ئایپاد و هەروەها ئەو هەزارەها هەزار بەرنامەی کە بەهۆی بڵاوبوونەوەی ئەم ئامرازە ئەلکترۆنیانە لەگەڵیاندا بڵاو بوونەتەوە خۆ دەزانی ڕویان لە کوردستانیش کردووە و هەرێمی کوردستانیان تنیوە هیچ ماڵێک نی ئەمڕۆ لە هەرێمی کوردستان مۆبایل ئایپاد کۆمپیوتەر لە گۆشەیەشیدا نەبێ و هەمووشیان خۆ دەزانی پڕن لە زانیاری پڕن لە داتا. بێگومان. دەمەوێ پرسیارەکەم ڕاشکاوانە بێ ئێمە لە دەتوانین داتا و زانیاریەکانی خۆمان بپارێزین؟ بێگومان زۆر بەبێ شەرمان ئەڵێم نەخێر. نەخێر. یەعنی من مامۆستایەکی زانکۆم کاتێک کە دەرەبڕم ئەبێ بە document ەوە قسە بکەم کاتێک کە وشەی نەخێر ئاوا ڕێک یەکسەر بە نەخێر ئەبێ لێرە هۆکارێک هەبێ بۆ من بەم شێوازە نەخێر بکەم. خۆی کاتێک کە باس لە security یەکەی کۆمەڵێ بنەمای هەیە کۆمەڵێ یاسای هەیە و کۆمەڵێ پلەبەندی هەیە ئەم پلەبەندیانە لە کوردستانە خراپ ئەگوزەرێن. کەڵم لە کوردستانە مەبەستمان ئەوە نییە کە ئاستی کوردستان لە ڕووی تەکنۆلۆژیە بە تەواتی تر بەرەوە ئاستە بەرین کە ناشیرینی کەین نا مەبەستم لێرە ئەوەیە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەم شێوازە ئەگوزەرێت ئەسڵەن دنیا یەکەم کە خۆی دە وەبەرهێنی ئەم بوارەیە بە تەواتی ناتوانێت کۆنترۆڵی کات لە کاتی کە privacy policy ێکی زۆر بەهێزی هەیە مەیدانیان وەروها remote یان واتە لە دوورەوە ئەوەی کە من مەبەستمە لێرە تاوەکو ئێستا ئەگەر لە ئاستی دەولیەوە بیگرم واتە لە حکومەتی هەرێمی کوردستانەوە بیگرم بەرپرسیارێتکە بچوکەمەوە بۆ ئاستی کەسایەتی هەر لە سەرو ئێستا کۆمەڵی level باسەکەم کە هیچی بوونی نییە یەکەم لە ئاستی حکومەتا تاوەکو ئێستا ئێمە firewall ێکمان نییە چەندین جار من بابەتم لەسەر ئەمە نووسیوە لە چەندین تیڤی من ئاماژەم بەوەیاوە ڕوونتر قسە لەسەرەوە کەین دەرگایەکمان نییە گەر بە زمانە نائەکادیمییەکە باسی کەم دەرگایەکمان نییە کە بەرپرس بێت لەمە بەرپرس بێت لەمە ئەوەی کە یەتە ژوورەو فلتەری کات وەکو پرسگەیەک وەکو ئێستا کە من هاتم بۆ پەیام تیڤی ئەوەی کە مەبەستمە لێرە ئەو داتایانەی کە هێنە ناو کوردستانەوە جارێکان واز بێنە لە بەرپرسیارەتی کەسایەتی بە حەقت ئەسڵەن بەرپرسیارەتی کەسایەتی ئاخیرەن بەرپرسیارەتی ئەبێ بیخەیتە سەر شانی و ئاخیرەن بە ڕۆشنبیری و ئاخیرەن ڕێنماییەکە تۆ بێ ئاڕاستەی کەیت و بەرپرسیارەتەکە ئاڕاستەی کەی بڵێ ئیتر ئەوە کاتی ئەوە ماوە تۆ لەمەولا تۆ ئەوەی کە ماوە لای خۆت قایمی کەیت یەکەم تاوەی ئەو داتا و زانیاریانەی کە هێن و ئەڕۆن لە نێوان کوردستان و وڵاتەکانی کە بۆ نموونە ئەو دوو خزمەتگوزاری کە وەکو ئەنتەرنێت لە وڵاتی تورکیا هەروا لە وڵاتی ئێران یاخو لە خلیجی عەرەبیەوە هێتە ناو کوردستانەوە کامی ئەو firewall ەی بووبێتە هۆی فلتەرکردنیان چ لە لای ئێمەوە شتی خراپ نەچێتە دەرەوە چ لە لای ئەوان شتی خراپ نەیەتە ژوورەوە مەبەستم لە شتی خراپ بێگومان کە ئەمە دەکرێت و بێگومان ئەم توانایەش هەیە گەر نەشبێت ئێمە کۆم ئەتوانین وا بڵێین گەنجمان هەیە چۆن لە زانستەکانی کە ئەتوانرێت پێ بگەیەندرێن با ئەم گەنجانەش پێ بگەیەندرێن لە زانستی security ە واجبی حاڵە چۆن تۆ وەکو بەکارهێنان تەکنۆلۆجیات هەیە ئەبێ بیریش لەوە بکرێتەوە چۆن کۆنترۆڵی دروستی ئاڕاستەکردنی ئەم تەکنۆلۆجیا بکەیت. وا لە قسەکانت تێدەگەم وەکو چۆن ئاسایشی تاکەکەس لە هەرێمی کوردستان یانی لە ڕووی ئەلیکترۆنیەوە هیچ پارێزیشی نییە هەتا ئەو دامودەزگا حکومیانەی کە لە ڕێی شەبەکاتی ئینتەرنێتیەوە دەخرێنە جم جۆڵ ئەمانیش یانی هەمان مەترسیان لەسەرە. من زۆر بە ڕوونی قسە کەم کاک شۆڕش گیان من ئەڵێم ئەمانیش من من جارێ هەر ئەسڵەن با level یەکەم یەکلایی کەینەوە بێگومان دام و دەزگا حکومیەکان لە کوێوە ئەنتەرنێت وەرەگرن هیچ کامیان موباشر لە ڕێی قەمەرەوە ئەنتەرنێتیان وەرنەگرتووە قەراریش بێ لە ڕێگەی قەمەریشەوە ئەنتەرنێت وەرگرین بۆ دام و دەزگا حکومیەکان لێرە و لەوێ نایە لە وڵاتسکانە یە بێگومان ئەنتەرنێت کە یەتە ناو ئەم وڵاتەی منەوە واتە داتا یەتە ناو ئەم وڵاتەی منەوە واتە داتا ئەچێتە دەرەوەی ئەم وڵاتەی منەوە واتە ئەم هەرێمەی منەوە لە کۆتایە ئەگەر بێت و لە ڕێگەی کێبڵەوە بێت یاخود لە ڕێگەی هەر جۆرێ لە جۆرەکانی پەیوەندیەوە بێت لە ڕێگەی سەحنەوە بێت لە ڕێگەی frequency ێکی وەکو وای فای یاخود فڵانە جۆر یاخود فیسارە جۆر کە ئێستا سوودی لێ بینرێت لە عەسری سورعەی چی بەکارهێنانی تەکنۆلۆجیەکانە دیوارێک نیە بۆ فلتەرکردنی ئەمانە من بەرپرسم لەم قسەیە کە دەرێ بڕام من ساڵێک لەمەو پێشتر لەگەڵ بەرپرسی IEEE عێراق قسەم کرد دکتۆر عەبدولستار بەهیوام ئێستا ئاگای لە بەرنامەکە بوایە ئەزانی فرسەتێکم هەبوو لە یەکێک. لە کۆنفرانسەکان هاتوو بەشداری کردوو کوڕێکە لە بواری security و وەروها لە بواری ژێرخانی تەکنۆلۆجی وڵاتی عێراق و وەروها دەولیا جموجوڵی هەیە. پرسیارم کرد وتی ها کاروان پێویستت چیە؟ چەندین جار پەیوەندیم هەبوو لەگەڵی. نەسی قسەکە بەم شێوازە وتم دکتۆر کورتەی مەسەلە firewall مان هەیە لە ئاستی عێراق وتی نەخێر. Firewall بۆ بینەرانی ڕوون بکەوە چیە و وەزیفەی چیە؟ Firewall من بە زمانێکی نائەکادیمی چونکە ئەوانەی کە لە بەرامبەری منن بە حەقەت وەکو لە Windows دا هەیە خەڵک بینیوێتی. ئەتوانم ئەتوانم وا بڵێم فلتەرێکە وەکو چۆن فلتەری ئاوەکەیت بۆی دروستی و نادروستی ئاو جیا کرێتەوە وەروها ئاوە دروستەکە بگاتە لای تۆ بەم شێوازە ئەمیش بۆ ئەو داتایی کە ئێمە پێی ئەڵێن packet packet بچوکترین یەکەی گواستنەوەی داتا و زانیاریە لە وێبا ئەم ئیشی چیە؟ فلتەر ئەکات ئەوەی کە دروستە ئەهێڵێ بێتە ژوورەوە ئەوەی کە نادروستە لێدات ڕەتی ئەکاتەوە کەواتە ئێمە هەمیشە چی وەرەگرین دروستی وەرەگرین ئەو کاتە گەر بێت و firewall ێکی حکومیمان هەبێت و بە هەمان شێواز ئەم firewall ە بەرپرسە لە خراپی نەچوونە ژەرۆ نەچوونە دەرەوەی داتا و زانیارەکان واتە بە دوو ئارا بە هەردوو ئاراستەکە بەرپرسیارەتی وەرەگرێت نەیڵ لە کوردستانەوە نادروستی ئاراستەی چی بکرێت لە ڕووی تەکنۆلۆژیەوە دنیای دەرەوە بکرێت و بە هەمان شێواز ناشهێڵێ لە دەرەوەش بۆ ناوە. ئێمە بەم نمونەیەک بێنینەوە ئەگەر ئێستا بەنداوی دوکان سیستەمی ئیشپێکردنی سیستەمێکی ئەلکترۆنی بێ و بەسرا بێتیشەوە بە ئینتەرنێتەوە یەکێ لە وڵاتە هاوسێکانمان کە لە ڕێی ئەوەوە لە ڕێی cable ەوە ئێمە ئینتەرنێت وەردەگرین دەتوانێت shutdown ی بکە؟ کاک شۆڕش شتەکان زۆر لەمە با بڵێن قورسترن. من دوێنێ بابەتێکم بڵاو کردەوە کاک شۆڕش زۆر بە بەرپرسیارێت تۆم قسەیە دەربڕم و پێشم خۆشە لێرەوە وەکو نموزەجێک بهێنمەوە هەنێ شت هەیە کە من ئەتوانم بە نەرمی دەری بڕم بەڵام لە کۆتایە هەنێ شت هەیە ڕەبتی ئەمنی قەومی ئەم وڵاتەی پێوە بەنا لە کۆتایە ئێمە ئەوە ئێمەین بەرپرسین لەوە ئاخۆ تاوەکو چێ چەند شتێکە جوڵێن و بە چ بەرپرسیارێتی کۆ دەرێ بڕین ئەوەی کە من مەبەستمە لێرە ئێمە دوێنێ چێکی پێرێ چێکی سێ سیستەممان کرد کە زۆرترین user یان هەیە لە کوردستان یەکێک لەوانە ئینستاگرام بوو بە پلەی دووەم ڤایبەر بە پلەی سێم گوگڵ. چیتان بینی چیتان دەستکەوت وەکو ئەوەی کە لە بەردەستمان بوو لە ماوەی سەعاتێک بەس چوار tool ی cyber security کە من tool ێکی سادەیانم خستووەتە ناو document ەکەوە بڵاوم کردووەتەوە دوانزە حاڵەتی spy مان هەیە. لە ئاستی ڕێکخراوەیی کە لە حکومیەوە ئەکرێتە سەر چی سەر کوردستان ئەم بەرنامانەمان run کردوە. لەسەر ئاستی حکومی لە دەرەوە؟ بەڵێ لە سەر ئاستی حکومی چوار حاڵەتیان ئەکەوێتە وڵاتی ئەڵمانیا و چوار بۆ شەش حاڵەتیان ئەکەوێتە دوو حاڵەتیان ئەکەوێتە وڵاتی بەریتانیا. بەڵام بۆ بینەران ئەگەر ڕوونی کەیەوە. Spying لێرە مەبەستم لێرە جاسوسی کردنە و سیخوڕی کردنە بەسەر مجتەمەع و element ەکانی کوردیەوە لە ڕووی تەکنۆلۆجیاوە. من. ئەو مۆبایلەی کە لەبەردەستی تۆ بوو check م کرد بەرامبەر بەکارهێنانی تەنها سێ پرۆگرام کە مجتەمەعی کوردی من بەپێی پێوەر لەبەردەستمان سا 78 بۆ سا 84 بەکارهێنەری ئەم تۆڕانەن یەکێک لەوانە گوگڵ گوگڵ شەش دانە بنکەی هەیە لە ویلایەتێک لە ویلایەتەکانی چی لە ویلایەتێک لە ویلایەتەکانی ئەمریکا لە ڕێی شەش server ەوە متابعەی چێکات متابعەی بەکارهێنەرانی مجتەمەعی کوردیەکات ئایا بەس تەنها متابعەی چێکات بەکارهێنەرانی مجتەمەعی کوردیەکات من نازانم لە ڕاستیا من ئەگەر بچمە وڵاتێکی وەکو قەتەر بچمە وڵاتێکی وەکو نازانم تورکیا ئەتوانم ئەم check ە بکەم بەڵام لە کۆتایە ئەوەی بەرپرسیارێتیە ئەوەیە کە من لەسەر مجتەمەعەکەی خۆم لێکۆڵینەوە کەم ئەوەی کە من مەبەستمە لێرە کاک شۆڕش لەسەر ئەو ئەساسیاتەی کە تۆ وتت ئاخۆ بۆ نمونە دام و دەزگای ئێمە ئەگەر بەم شێوازە ئاستیان بەرز بێت لە بەکارهێنانی تەکنۆلجیا تاوەکو ئەوەی وەکو سەدێکی وەکو دەربەن یاخود دوکان ببەسترێت لە ڕووی تەکنۆلۆجیاوە لە دوورەوە کۆنترۆڵ بکرێت. ئەگەر ئەم نوخبەیە لە document لە بەردەستی من بێت هیچ جێگەی گومانە کە بۆ نمونە تەراتێنمان پێ نەکەن لە ڕووی تەکنۆلۆجیەوە نەک بۆ کۆنترۆڵکردنی سەدێک بۆ کۆنترۆڵکردنی هەر شتێک کە لە ژیانی ڕۆژانەمانە ئێمە لە ڕووی مرۆیەوە سوودی لێ بینین. بێگومان هەموو شتێک document ە. زۆر باشە باش زۆر جار گوێبیستی دەستەواژەیەک دەبین دەستەواژەی هاککردن. بەڵێ. باشە با قسە لەسەر هاککردن بکەین. هاکی کۆمپیوتەر کرا، هاکی مۆبایلەکەی کرا یا هاکی چزانم حساب باقی فڵانە کەس کرا. بەڕاست هاک چییە؟ ئام بە زمانێکی زۆر نائەکادمی دەرێ بڕم. هەڵبەت ئێمە پێویستمان بە زمانی سادە هەیە چونکە ئێمە بینەرەکانمان بینەری سادەن ئێمە قسە بۆ گشتی دەکەین. هاتنە ناو سیستەمەکەی تۆ بەبێ ئاگایی تۆ بچووکترین پێناسەی من بیکەم بۆ هاک ڕوونتر قسە لەسەر کەم لەسەر ئەوە کەم کەڵێم هاتنە ناوە بۆ ناو سیستەمەکەی تۆ مەبەستم لێرە هەموو جۆرە سیستەمێکە لە ئاستێکی بەرز یاخود تاوەکو چی ئەگاتە ئاستێکی لاواز بۆ نمونە مۆبایلی کە لەبەردەسە ئێستا ڕەبتەکرێ بە ببورن ئەم سەعاتی کە لەبەردەسە ئێستا ڕەبتەکرێت بە ئەنتەرنێتەوە وەکو sensor ێک بەکارهێنرێت لەگەڵ مۆبایلەکەت وەکو sensor ێک بەکارهێنرێت لەگەڵ کۆمپیوتەرەکەت. ئەمە سیستەمی تیایە تاوەکو گاتە باشترین جۆری کۆمپیوتەر کە لەم وڵاتە و تاوەکو گاتە گەورەترین server کە وەکو کۆمپیوتەر سوودی لێ بینرێت لەم وڵاتە. هەموو شتێک معەرەزە بۆ ئەوەی هاک بکرێ؟ بێگومان شتێک نییە ناوی security بێ. من هەمیشە بەم شێوازە دەرم بڕیوە بەرپرسم لەم قسەی کە دەری بڕم و بە document ەوە بەرپرسم. بەرنامانەی کە تایبەتن بە وەکو ئەنتی ڤایرۆس ناو دەبرێن بە تایبەتن بە بە قەڵاچۆکردنی ڤایرۆس بە سپام بە trojan چوزانم ئەمانە یانی کاک ئەمانە تەنیا شۆڕش بۆ پارە پەیداکردنە؟ کاک شۆڕش من وتم شتێک نییە بە ناوی security یەوە ئەوەی کە ماوە هوشیاری تۆیە هەمیشە بەم شێوازە من ئەم چەمکەم بڕانوەتەوە لێرە ئەوەی کە هەیە ئایا ئەم بەرنامانە ئەتوانن ڕێگەگر بن؟ بەڵێ بێگومان ئەتوانن ڕێگەگر بن لە کاتێکا خودی ئەم بەرنامانە بە دروستی وەرگیرابن و خودی ئەو ناوەندەی کە ئەم بەرنامانەی کە ئێمە پێی ئەڵێن operating system ئەویش هەر بە دروستی هێنرابێت و وەرگیرابێت و ئەو کە ئێمە لە هاردوێرەی هەرێمی کە کوردستان لە ئەمانەش هەردووکیدا کێشەمان هەیە بە نمونە ئەو ویندۆ ویندۆزانەی لە لەسەر زۆرێ لە کۆمپیوتەرەکانی ئێمەیە خۆت دەزانی وەکو operating system بەشی زۆریان هاکراون لە ڕێی crack ەوە ئێمە دواجار active یان دەکەین. زۆر دەست. خۆی ئەمە گرفتێک نییە لە هەرێمی دەست کوردستان؟ خۆش کاک شۆڕش من هەمیشە وام وتووە ئەگەڵ ئەگەر quality control ێک هەبێت بۆ ئەوەی داو دەرمان فلتەر کات و و داو دەرمانی دروست ئاڕاستەیەکی ناوەی و هاوردەی هەرێم کات و داو دەرمانی نادروست فلتەر کات و ئاڕاستەی پێچەوانەی پێ وەرگرێت بە هەمان شێواز واقیعی حاڵە لەم مجتەماعە ئەبێ لێرەش چی هەبێت quality control ێکی و فلتەرێکی چیمان هەبێت کە لەژێر دامودەزگای حکومییا ئاڕاستە بکرێت و سەرپەرشتی بکرێت، فلتەر و quality control ێکی ئەلیکترۆنیمان هەبێت. ئەوەی کە من مەبەستمە کاک شۆڕش، تۆ پرسیارت لەسەر ئەوە بوو ئاخۆ ئەم هەموو بەرنامە و ئەم هەموو ئەنتی ڤایرۆس و ئەم هەموو نازانم چییە کە لە بواری دژا بەکارئەهێندرێن بۆ دروستکردنی security و وەستاندنی ئیشە نادروستەکانی تەکنۆلۆجیا هەر لە سیخوڕیکردن و تاوەکو ئەتەککردن و تا وەست تا هەر جموجوڵێکی نادروستی تەکنۆلۆجی بێت. پرسیارەکە لێرایە ئەوەی کە لە کوردستان وەرەگیرێ لە کوێ وەرەگیرێت؟ ئایا ئەو شوێنەی کە لێی وەرەگیرێت لە operating system ەکەوە تاوەکو گاتە ئەو تجارەتە بازاڕە حوڕەی کە لە مجتەمەعەکەی منا هەیە بۆ هاوردەکردنی hardware hardware ئەو هەموو ئەو element انەی کە لە کۆمپیوتەرەکەی تۆ یاخود لە مۆبایلەکەی تۆ تاوەکو گاتە وتم سەعاتێک تاوەکو گاتە flash memory یەکەی تۆ تاوەکو گاتە memory یەکی بچووک کە بەدەست ناگیرێت لەم ڕۆژگارە کە بەرپرسیارێتی تۆ هەمووی ئەکەوێتە ناو memory ە وەکو داتا و زانیاری کامە بوو ئەو quality control ەی control ی ئەم بوار hardware ەی کرد؟ کامەیە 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 ئەو وردەکاری کە ژووری بازرگانی من بەڵێ بێگومان من ئیشکالیاتم لەگەڵ ئەو تۆ تەسەوری ئەوە دەکەی ئەم کۆمپیوتەرە لینۆڤۆیە کە لە چینەوە بۆ ئێمە هاتووە لە ناویدا پارچەیەکی تەجەسوسی جیا لە بەرنامە دانرابێ؟ شۆڕش ئەزانی خۆی کێشەکە لێرایە ئەسڵان وڵاتانی دنیا یەکەم یەکتری برینارەکەن لەسەرەوەی بە تەواتی hardware یان بڵاو کردووەتەوە بە پلەیەکی زۆر بەرز کە تەجەسوسیان لەسەر یەکتری کردووە. ئێ خۆ من ناڵێم کوردستانی تر ئەوەندە پلەکەی بەرزە لە ئاستی دونیای تر بە هەموو شێوازە متابەعە کرێت بەڵام خۆ بێ کوردستان ئەو وردەکاریە هەبێت لەسەرەوەی ئەو بازاڕە حوڕەی دروستی کردوە بۆچی دروستی کردوە بۆ hardware ئەی نابێت ئەو کاتێک کە hardware ێک یەتە ناو ئەم وڵاتێ منەوە بە document ەوە بێتە ناو ئەم وڵاتێ منەوە ئەی نابێت چینێکی و تیمێکی بۆ دروست بکرێت تاوەکو لێکۆڵینەوە لەو document ە بکەن تاوەکو چەند ئەمە ڕاستە یاخو نا ئاخۆ تیمێکی من بەم شێوازەم هەیە لە ڕووی ئەکادیمیەوە تێبگات لەم شێوازە لە document کردن و دواتر ئەگەر من هەر وازیش بێنم لەوەی کاک شۆڕش ئەگەر من واز بێنم لەوەی لە ڕووی hardware ەوە ئێمە هەموو شتێکمان کۆنتڕۆڵ کراوە با بێینە سەر software لە ڕووی software operating system ەکانی من زۆر بە حوڕی وەرگیراون زۆر بە حوڕی وەرگیراون کامەیە operating system ە لە دام و دەزگا حکومیەکان و هەروەها بە لە هەمان شێواز لە بازاڕ حوڕەکە تاوەکو گاتەوە کەسێک کە کەمترین هۆشیاری هەیە لەسەر بەکارهێنانی تەکنۆلۆجیا کامەیە operating system ی کە بە عەقدی دەولی و بە تجارە و لە ژێر ڕکێفی ژووری بازرگانی سلێمانی یاخود هەولێر یاخود ژووری بازرگانیەکانی وڵاتەکەی من و بە تیمێکی تەکنۆلۆجی پشتگیری کراوەت و هەروەها لەلایەن بازرگانێکی هێنراوە لە بازاڕی حوڕیش هێنرابێت بەڵام بە فلتەرێکی تەکنۆلۆجی هێنرابێت. کامەیە ئەو بەرپرسیارەتی ڕۆژ لە ڕۆژان چووبێتە بەردەم دادوەرەکانی ئێمە کە محاسبەی کەسایەتییەک کرابێت لەسەر چی؟ لەسەر ئەوەی کە hardware ێک نادروستە یاخود software ێک نادروستە. دواتر کامەیە ئەو فلتەرە ئۆنلاینەی کە فلتەری ماڵپەڕەکانی دنیای کردبێت لە مجتەمەعەکەی منا تاوەکو ڕێگە بگیرێت ئۆنلاین لەو ماڵپەڕانەی کە نادروستن. من لە شوێنی کەش بە حەقت ئاماژەم بە چیە لە یەکێک لە سیستەمەکان نا کە بە ناوی چیەوەیە بە ناوی برازە سۆفتەوەیە بە هیوام ئێستا بەردەسم بێت و برادەرانی کۆنترۆڵ ئەگەر لەگەڵم بن من ئیخەمە سەر چی سەر شاشە یەکێک لەو سیستەمانی کە تەراتێنەکە لە مجتەمەعەکەی من بە ناوی چی برازە سۆفتەوە برازە سۆفت ئێستا لە بەردەسمە capture ی چەند هەفتەی ڕابردووە 800 هەزار APK نزیکەی 1 میلیۆن APK فایلی APK واتە ئەو فایلانەی کە لە بەرنامەی مۆبایلە سوودیان لێ بینرێت و لە بۆ مۆبایل دروست کراون. نزیکەی 200,000 فایلی کۆمپیوتەر بە free ئەبەخشێتەوە لە مجتەمەعەکەی منا. هەمان ماڵپەر لە وڵاتی بەریتانیا ئێمە چێکمان کردووە لەناو لەناو خلیجی عەرەبیە لەناو دەولی عەرەبیە لە وڵاتێکی وەکو قەتەر و سعودیە چێکمان کردووە لە وڵاتێکی دراوسێی وەکو ئێران و لە وڵاتێکی دراوسێی وەکو تورکیا چێکمان کردووە ئیش ناکات لەسەر چی چونکە ئەوان firewall یان هەیە زانن ئەم ماڵپەڕ هەموو گیانی تەجەسوسە. دە لە مجتەمەعەکەی من، من بە ئاگام، هەشت ساڵ لەمەو پێشتر ئەمە بەکار هێنراوە. من یەکێک بووم لەو نوخبەی کە بێ ئاگا بووم بەکارم هێناوە. لەسەر چ ئەساساتێک؟ پڕۆگرامی چیایە؟ بای 30 دانە وەرەقەیە خێرە لێرە بە بەلاش ئەفرۆشرێتەوە بۆ مجتەمعەکەی من؟ ئێمە کاتێک کە چێکمان کرد دوو ساڵ لەمەو پێشتر ئەم document ەمان پشتڕاست کردەوە. کاتێک کە چێکمان کرد تەواوی file ەکانی trojan ن و spyware ن. trojan یاخود backdoor ن یاخود rootkit ن. ئەمانە کۆمەڵێ چەمکن. بەخشراونەتەوە بۆ پڕۆگرامانەی کە ئیشیان چییە، یان پشتەوەی کۆمپیوتەرەکەی تۆ پشتەوەی مۆبایلەکەی تۆ ئەکەنەوە تاوەکوی ڕێگە با بە بەرامبەرەکەت تەجەسوست لەسەر کات. کاتێک کە ئەکەوینە شوێن دک بە document کردنی ئەم ماڵپەڕە بە چەند هەڕەمێک ئەچێتەوە بۆ لای چەند شەریکەیەکی ئەڵمانی دواتر بە چەند هەڕەمێک یەتەوە بۆ لای چەند شەریکەیەکی ئیسرائیلی و ئیستخباراتی ئیسرائیلی. ئەم چەمکانە زۆر قورسن من لە پێگەیەک دەریان بڕم. پرۆسەی هاککردن ئاسان دەکا؟ ئەوەی کە من مەبەستمە لێرە کاک شۆڕش غاباتێکمان هەیە لەوەی کە من بتوانم وشەی نەخێرەکە ئێستا پشتڕاست کەمەوە کە پێشتر چەند دەقەیەک لەمەو پێشتر تۆ باست کرد من ئەم هەموو ناڵێم لەسەر ئەساسی ئەم نەخێرە بۆچی ئاوا بەڕەقی دەرم بڕی؟ خەرج نەکەین لە ئەنتی ڤایرۆس لە کڕینی ئەنتی ڤایرۆس؟ ناخێر کاک شۆڕ ئەتوانم وا بڵێم ئەبێ ئێمە پارەش سەرف کەین لە ئەنتی ڤایرۆس بەڵام ئەبێ بزانین لە کوێ ئیکڕین. لە کوێ؟ ئا. ئەبێ بزانین لە کوێ زۆر چاکە هاوڵاتیشی ڕاستەوخۆ توانی وا بڵێن direct دەبێت لەو شەریکە بیکڕین کە خاوەنیەتی و direct لە ڕێ ئەو شەریکەوە license ی کەین کە خاوەندارێتی زۆر چاکە هاوڵاتیش سادە چۆن مۆبایلەکەی بپارێزێ چۆن کۆمپیوتەرەکەی بپارێزێ؟ کاک کاک شۆڕش یەکەم شێوازی دانانی پەنجەکەی لە کوێ لەسەر touch ی مۆبایلەکە. واتە پێش ئەوەی کە بۆ نمونە پارێزگاری لە خۆت کەی بێ پارێزگاری لە بەرامبەرەکانت کەی کاک شۆڕش گیان. بە مانایەکی کە ئەتوانم وا بڵێم ئەم touch ە کە زانیت دا داینەی لەسەر مۆبایلەکە دەگرت بە دروستی و لە شوێنی خۆی دادنا ئەتوانین وا بڵێین نە زەرەر لە خۆت چێی نە زەرەر لە بەرامبەرەکە چێی. برادەرێک ها چەندین جار پرسیاری لێکم لە ئاستێکی زۆر بەرز وتی مامۆستا چۆن خۆم بپارێزم لە مۆبایلەکەم وتم ئاگا لە پەنجەکانت بێ. بزەیەکی کرد وتم بەڕاستمە. لەسەر چ ئەساسێکت؟ چونکە شێوەی دانانی پەنجەکانی تۆ وەکو شێوەی هەنگاوەکانی تۆیە لە ژیانی ڕۆژانە. ئەتۆ تۆ ئەکرێت هەنگاو بنێی بۆ شوێنێک کە وژیانت لەناوە بات؟ لێرەش ئاوا نابێ هەنگاو بنێی بۆ شوێنێک کە ژیانت لەناو با. باشترین تەریقە بۆ پارێز پارێزگاری کردن لە مۆبایلێک دەستەکەتە. واتە پەنجەکانتە. خۆت چیت دەوێت؟ باش باشترین نموونە. لەسەر چ ئەساسیاتێک؟ چونکە پەنجەکانتن ئاڕاستەی تۆ بەرەو شوێنێک ئەبات بە حەقەت کە مۆبایلەکەت قۆرخ کرێ بەو مانایەی کە تا پلەی عومقی ترسناکیی جاسوسی لەسەر بکرێت لەسەر چ ئەساسێک؟ ئەگەر تۆ هاتوو پەنجەکەت لەسەر لینکێک داگرت کە دروستە، لینکێکی ئەنتەرنێت داگرت کە دروستە، ئەمە مانای ئەوەیە تۆ بە پارێزراوی منیت تۆ بەڵام ئەو کاتەی لەسەر لینکێکی ئەنتەرنێت دایەگری بە نادروستی بێگومان تۆ پارێزراو نیت. دواتر هیچ نەبێت ئەم مۆبایلە. سادە هاوڵاتی سادە چۆن لینکێکی دروست و نادروست لە یەکتری جیاکاتەوە؟ هاوڵاتیی سادە چۆن لەناو 200,000 ئەپ بتوانێ ئەمەیان باشە و ئەمەیان خراپە. ئێستا زانی کێشەکەی من چیە کاک شۆڕش؟ کێشەکەی من ئەوەیە ئەوە ئەو ئەوە پشتڕاست دەکاتەوە کە لە مجتەمەعەکەی منا مۆبایل بەکارئەهێنرێ لەلایەن کەسێک کە خوێنەوار نیە فەقیرە. ئێ باشە ئێ بەرپرسیارێتەکە لە ئاستی ئەم دەرەچێ دەی بەرپرسیارێتی یەتە لای کێ یەتە سەر شانی من و سەروو من لەسەر چ ئەساسێک؟ ئەو ناتوانێ خۆی بپارێزێ بێ من وەکو ئاستی حکومی و من وەکو ئاکو ئاستی ڕێکخراوەیی و من وەکو ئاستی شەریکە بیپارێزم زۆر چاکە زۆر چاکە لە هەرێمی کوردستان ئاستی هاککردن لە کوێدا یانی؟ پێم وابێت لەسەر هاککەرمان هەیە هاککەری گەورە؟ من ناتوانم document ێک پشتڕاست کەمەوە کە ڕاستەوخۆ زۆر جار هەمیشە وا ئەڵێم هاوسەنگی وڵاتێکەیە کاک شۆڕش بەڵام ئەتوانم وا بڵێم بێگومان لە مجتەمەعی کوردی ئەمە بوونی هەیە و وە تا بینی جێگە دەستەکانە بینی بچووکترین نمونە من بەرپرسم لەم قسەی کە دەرێ بڕم زانکۆی سلێمانی لە ماوەی سێ هەفتەی ڕابردووە من بەو 26 کە وەرێگرم 32 حاڵەتمان هەبووە کاک شۆڕش هەمووی بە record و document لەبەر دەستی منە. زۆر چاکە لەبەرئەوەی کاتم کەم ماوە با بچمە سەر هەندێ پرسیار کە ڕۆژانە لە ناو خەڵکدا باسی لێوە دەکرێت بە تایبەتی لەوەتای ئەو مۆبایلە هۆشمەندانە بڵاو بوونەتەوە بەڵێ مامۆستا بەفعلی کامێرای مۆبایلی هۆشمەند هاک دەکرێت بەڵێ بێگومان و کامێرای ئەو کۆمپیوتەری نازم کامێرای پێوەیان نا بەڵێ بەڵێ هاک دەکرێت بەڵێ بێگومان بەبێ ئەوەی گڵۆپەکەی پێ ببێ بەڵێ بێگومان کاک شۆڕش ماڵپەڕی فەیسبووک. ئا باسی فەیسبووک بکە بۆ من. ماڵپەڕی فەیسبووک لەسەر وشەی کامێرا، لەسەر وشەی کامێرەی ئێرە نازانم لەسەر وشەی مۆبایلەکەی تۆ. ئەزانی ئێمە دوو شێواز هاکمان هەیە، هاکێک بە پێی ڕێنمایی و هاکێک بە پێی ناڕێنمایی بوون. بچووکترین نموونە با من document بهێنمەوە لەسەر چی، لەسەر ڕێنمایی بوون لە مجتەمەعی کوردیا. فەیسبووک بۆ خۆی بە پێی هەموو document ێک پێش ئەوەی بڕۆی تۆ ئەندام بی لەلای، ئەڵێ کاکە من هەر کات بمەوێ کامێرەکەت ئەکەمەوە. بەڵێ ئەمە. تاوان ئەمە لە privacy و policy وەلێ ڕێنماییەکانی ئەگری فەیسبووکە پێش ئەوەی ببی بە ئەندام ئەو ڕێنمایانە خاتە بەردەستی تۆ بەڵام من چی بکەم مجتەمەعەکەی من ئەوەندە هۆشیاری پێ نەدراوە ئەسڵەن ئەبێتە دەیان ئەبێت دەیان جار ئەبێت بە ئەندام لە دەیان شوێنی جیاواز بەبێ ئەوەی بچووکترین ڕێنمای بخوێنێتەوە ئەسڵەن فەقیر ئەگەر بشێ ڕێنمای بخوێنێتەوە وەکو ئەوەی کە تۆ بەڕێزت باست کرد کەسێک کە ئەسڵەن نازانێ مەسئولیەتی تەکنۆلۆجیا هەڵگرێت چۆن بتوانێت مەسئولیەتی خۆی بۆ بەکارهێنانی تەکنۆلۆجیا بگرێت چونکە خوێنەوار نییە ئەسڵەن ئینگلیزیەکە نازانێت تاوەکو ڕێنمای بخوێنێتەوە خودی فەیسبووک بەپێی ڕێنمایی. بە پێی خاڵ پێچەڵێ هەر کات بمەوێ من مایکرۆفۆنی مۆبایلەکەت بەکارهێنم واتە تۆ تەلەفۆنیش ناکەی واگەی لە واقعەکەی دەنگەکانی شوێنەکەتە بە خودی فەیسبوک ئەڵێ هەر کاتێک بمەوێ من ڕەسمی تۆ ئەگرم خودی فەیسبوک ئەڵێ هەر کات بمەوێ زانیارەکانی ناو مۆبایلەکەت بەکارهێنم بە پێی ڕێنمایی قبوڵتە ببی بە ئەندام لەلای من یاخود قبوڵت نییە. بچوکترین نمونە ئەمە شێوەیەک بە شێوەکان پێڵێن هاک بە ڕێنمایی بوونەوە ئەمە پێڵێن بە privacy و بە policy بوونەوە باشە کامەی ئەو بەڵگانی کامەی ئەو document انەی ئەسڵەن لە ڕووی ڕێنمایی دەولی و یاسایی دەولیەوە من بتوانم ڕێگە بگرم لە فەیسبوک لەو کاتەی کە حەقی ئەو نییە بەکاری بێنێ ئەو بەکاری بهێنێت زۆر چاکە. بچوکترین نمونە ماڵپەڕیش وەکو گوگڵ تۆ سەردانێکەی کاک شۆڕش بچوکترین شت کە وەرێگری IP ەکەی تۆیە کاتێک کە IP وەرەگریت واتە شوێنی تۆ کاتێک کە شوێنی تۆی وەرگرت واتە ژیانی تۆ. بە مانایەکی کە بە پێی هەموو document ێک پشتڕاست کرێتەوە شێوازی کلیکەکانت دەژمێرێ چی؟ گوگڵ. زۆر چاکە. ئەوەی کە من مەبەستمە لێرە کاک شۆڕش ئایا ئەمە هەیە لە کوردستان؟ بێگومان هەیە. باسی مایکرۆفۆنت کرد بە فیعلی ئەم مۆبایلە ئێستا ئێمە ئیشی پێ نەکەین کۆمپانیای خزمەتگوزار بەوەی کە سیمکارتەکەی بۆ ئێمە دابین کردووە یا ئەو ئینتەرنێتێک هەیە لەسەر توانێت مایکرۆفۆنەکەی بکاتەوە؟ بە حەقە شتی جوانە جوڵێنی کاک شۆڕش بێگومان. دەتوانێ. بێگومان ئەوەی من مەبەستمە لێرە بریتیە لەم خاڵە. لەناو ستۆدیۆیەکەین درگایەکی مەبەسێتەوە بە بەشی تەکنیکیەوە لێرە درگایەک هەیە ئێمە دانەبڕاوین لە واقعی کە پێوترێ پەیام تیڤی تاوەکو چی ئەو حاڵەتە دروست بێ کە بەشی تەکنیکاری تۆ ئامانجی تۆیە بۆ ئەو داهاتووی کە ئەبێتە پەخشێک ئەو کاتێک کە مۆبایلێک ئەبێتە هەژمارێک لە خزمەتگوزارییەکە هی پەیوەندییەکانە. ئێ بێگومان درگایەک ئەکاتەوە ئۆتۆماتیکیان چیە ئەوەیش بریتیە لەو سیمکارتەی کە تۆی خەیتە چی ناو مۆبایلەکەتەوە. سیمکارتەکەش. بەڵێ ئەو سیمکارتەیە کە خرێتە ناو مۆبایلەکەی تۆ لە کۆتای ئەم سیمکارتە بە کوێوە بەسراوەتەوە بۆ خزمەتگوزاریەوە بەسراوەتەوە کە پەیوەندیەکان بۆ تۆ دروست ئەکات. ئایا درگای نێوان من و تۆ بریتیە لەم سیمکارتە و ئەم دەنگانە هەمووی ئەچنە ناو جیهازێکەوە دوایەوە ئاڕاستە کرێن بۆ جیهازێکی کە و لێرە بورج بۆ بورج و تاوەکو گاتە هاوڕێکەی من وە پێچەوانەکەشی بە هەمان شێواز لە کوێوە ئەگەڕوا وە لە کوێوە کۆنترۆڵ ئەکرێ وە لە کوێوە بۆ نمونە ئاڕاستە کرێ تاوەکو کاتێک کە من تەلەفونەکەم بۆ کاک شۆڕشی بەڕێز تەلەفونەکە بۆ فڵانە کەسی کە نەڕوا بۆ فیسارە کەسی نەڕ کەسی کە نەڕوا ڕاستخۆ بۆ لای کاک شۆڕش ئەڕوا کوێ لێرە جیهازێک هەیە لە نێوان من و تۆ ئەم دوانە کۆنترۆڵ ئەکات و من و تۆش هەردووکمان پەیوەستین بەم جیهازەوە. باشە ئایا ئەتوانرێت تەدەخولی کۆمپیوتەرەکە یاخو مۆبایلەکەی من بکرێت؟ بێگومان ئەتوانرێت لەسەر چ ئەساسێک چونکە ئەو پەیوەندیە لە نێوان من و ئەوە لەسەر چ ئەساسیاتێک لەسەر ئەو ئەساسیاتەی ئێمە درگامان کراوە لە نێوان یەکتریا بە زمانە نائەکادیمیەکە ئەوەی کە ماوە لێرە کاک شۆڕش تکایە بۆی کەس برینار نەکەم چونکە قسەکانم تۆزێ بە ڕەقی دەربڕی ئەوەی کە ماوە لێرە بریتیە لە حاڵەتی ڕێنمایی یاسایی و هەروەها دروستی بەکارهێنانی تەکنۆلۆجیا بۆ وەستاندنی ئەوەی ئاخۆ لەم بەینە کێشە دروست ئەبێت ئاخۆ لەم بەینە متابەعە کرێت یاخود نا. ئایا ئەمە بوونی هەیە یاخود نە من بۆ موجتەمەعێکی بەجێیەڵم کە لەبەر دەستمانە. زۆر چاکە زۆر جار قسە لەسەر ئەوە دەکرێت هەندێ بەرنامە هەندێ app هەیە دەتوانێت شوێنەکەی تۆ چزان جۆرە لە فریودان دروستکا بۆ ئەو کۆمپانیایی کە دەیەوێت تەجەسوس لەسەر بکە بەڵێ. وەهای نیشان بدا کە وەکو ئەوی کە تۆ لەسەر خەتی ئینتەرنێتی لە چین بنبوونە لە کاتێکدا تۆ لە کوردستانی یا تۆ لە وڵاتی یەکگرتووەکانی ئەمریکای لە کاتێکدا ڕەنگە لە قەتەر بی. بەڵێ. ئەم ئەمە ڕاستە یانی دەتوانی ئەم دەتوانری ئەم فێڵە بکرێ ئەمە ئەمە ڕاستە؟ بێگومان کاک شۆڕش گیان من هەوڵێم document ێ بخەمە سەر شاشە ئێمە بەرنامەیە بۆ ئەگەر بۆ بۆ نمونە بچووکترین document کە زۆرێک لە گەنجەکانمان بەریەکەوتنیان هەیە لەگەڵی و و سوودیان لێ بینەوە تاوەکو حەقی ژیانی خۆیان بە دەستەکانی خۆیان بپارێزن یەکێک لەو browser انەی کە ئەتوانرێت بەکار بهێنرێت گە برادەرانی تەکنیکی لەگەڵم بن یەکێک لەو browser انەی کە ئەتوانێت تۆ بپارێزێت مەخفیت کە مەخفی. و تۆ بپارێزێت بۆ بە دەستەکانی خۆت حەق بەدی بە خۆت تاوەکو تۆ privacy یەک و policy یەکت دەبێت بریتیە لە چی بریتیە لە تۆر. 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 TOR ئێستا لەسەر شاشەکەیە. ئەوەی کە من مەبەستمە تۆر یەکێک لەو app انەی یاخۆ یەکێک لەو browser انەی کە تۆ ڕەبتەکا بە چی بە دنیای وێبەوە. بەبێ ئەوەی شوێن پێ دیار بێت. کاتێک کە بەرامبەرەکانت هەوڵێن شوێن پێی تۆ دیاری کەن ئەڵێ unknown location بۆ نمونە فەیسبووک. شوێنێکمان هەیە لەناو فەیسبووکە کە وەکو خزمەتگوزاری یاویەتی بە چی بە بەکارهێنانی فەیسبووک یارمەتی تیا ئەگەر کەسێک هاتە ناو فەیسبووکەکەتەوە شوێنەکەی دیاری کات ئەم خزمەتگوزاری ناوە برێ بەچی where are you logged in واتە لە کوێ تۆ log in ت کردووە ئەگەر کەسێک بێتە ناو فەیسبووکە تۆ ئۆتۆماتیکە نەزانی کەی و بە چ browser ێ و لە کوێ و لە چ سەعاتێک هاتووەتە ناوە و بە چ IP ێک هاتووەتە ناوە و بە چ browser ێک هاتووە ناوە. بەڵام ئەو کاتێک کە تۆ بچووکترین نموونە browser ی تۆر بەکارەهێنی ئەسڵەن فەیسبووکیش ناتوانێت شوێنەکە دیاری کا. ئەی ئەو کۆمپانیایە کە خزمەتگوزاریە ئینتەرنێتیەکەت پێشکەش دەکا؟ ئەویش ناتوانێت. ئەویش ناتوانێت. ئەویش ناتوانێت. هیچ کەسێک ناتوانێت شوێنەکەی تۆ دیاری کات. جا ئەمە هەم security زانەکان. بازرگانە هەم هاکەرەکان سوودیان لێ بینەوە بۆ شوێن پێکرد بۆ ونکردنی بۆ ونکردن و شارینەوەی شوێن پێکانی خۆیان یاخود شخصیەتێک لە ڕووی ئاستی سیاسی ئاستێکی سیاسی دروستی هەیە یاخود ئاستێکی بازرگانی بەهێزی یاخود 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 ئەو شخصانن کە نایانەوێت جێگە پێ پێیان دیار بێت لە ژیانی ڕۆژانە تاوەکوی حەقیان مەحفوز بێت وەکوی کە لە ژیانی ڕۆژانە هەوڵێن حەقیان مەحفوز بێت بێگومان ئەتوانن تۆر بەکار بێنن. زۆر چاکە چۆن دەزانین ئێمە هاک کراوین یان ئەمە شتێکە قورسە؟ ئەم لە ڕاستیا ئێمە کۆمەڵی application مان هەیە ئەویش دوای چی؟ دوای ئەو hardware ێکی دروست software ێکی دروستمان هەبێت کاک شۆڕش وەکو پێشتر قسەمان لەسەر کرد کۆمەڵی app مان هەیە ئەتوانی تۆ سوودیان لێ بینیت ئایا خەڵکی سیخوڕت بەسەرەوە ئەکات؟ ئایا کەسێک ئێستا هەیە لەناو کۆمپیوتەرەکەت؟ ئایا کۆمپیوتەرەکەت بە زیان گەیشتووە؟ و هەر خۆشیان هەنێک لەم app انە زیرەک کراون بەوەی کە خودی چارە خودی چارەکەش بدۆزنەوە چارەسەرەکەش بخەنە سەر شانیان. دوایەوە کە تۆ هاککری زۆرجار زیانت پێ ئەگات. بچوکترین زیان گۆڕینی فایلەکانی ناو سیستەمەکەی تۆ ئەگەر کۆمپیوتەر بێت یاخو موبایل یاخود نازانم فڵان یاخو فیسارت بردن و دزینی داتاکانی ناو کۆمپیوتەرەکەتە. ئەتوانم وا بڵێم. بێگومان هەرێک لەم app انە لە توانایانە هەیە ڕێگر بن لەمەی کە بە شێوەیەک لە شێوەکان بە هیچ شێوەیەک لە شێوەکان تۆ زەفەرت پێ نەبرێت و زیانت پێ نەگەیەندرێت. ئەگەر قسە بکەین لەسەر کۆمپیوتەر، کۆمپیوتەر لەو کاتەدا ڕووبەڕووی گرفت و هەڕەشە و کێشەی هاککردن دەبێتەوە ئەگەر مەربوط بێ بە ئینتەرنێتەوە هەڵبەت. لە دەرەوەی ئەمە ئەتوانین بڵێن ئەتوانین بڵێن بە ڕێژەی 80% 20%ەکەی مێنێتەوە بۆ هەنێ شکلی تر لە بەریەکوتنی کۆمپیوتەر بەرامبەر بە ئامێرەکانی کە بچووکترین نمونە فلاشێکە درێ لە چی لە کۆمپیوتەر ئەوە بڵێم ڕاستە لە ڕێ فلاشەوە دەکرێت کۆمەڵێک کۆد داخل بکرێ و ئێستا یەکێک لە جۆرەکانی هاک هەر لە ئاستی دەولیە ئەوەیە کە پشتە بەسرێت بە flash memory تاوەکو کە password و user و sensitive data ی تۆ واتە داتا گرنگەکانی ناو کۆمپیوتەرەکەی تۆ ببرێت. ڕاستەوخۆ کاتێک کە فلاشەکە ئەدرێ لە کۆمپیوتەرەکە لە ماوەی چەند میلی چرکەیەکە تەواوی زانیاریەکانی تۆ هەر لە بەشە حسابی بانکیەکەت هەر لە password و user ی تۆڕە کۆمەڵایەتیەکات هەر لە نازانم فڵانە جۆری داتا هەمووی ڕەوانەی ناو فلاشەکە ئەکات و کە لەگەڵ فلاشەکەی کردەوە بەبێ ئەوەی تۆ بەئاگا بیت زۆر جار ئێمە بە چەمکە نائەکادمیەکە ئەڵێین ئەنتیەکانیش ئەخەوێنێت واتە وا ئەکات لە ئەنتیەکان گێلیشیان کات. ئەمە بە حەقت لە بازاڕەکانا ئەفرۆشرێت، واتە ئەم فلاشە بە ئامادەکراوی هەیە و لە دونیای بازاڕی ڕەشا وەکو deep web order ئەکرێت ئەمە، بەڵام و ئەتواندرێت هەر خودی ئەم فلاشەی کە لە بەردەسە وا بەرمەجە و programmable بکرێت کە بەکار بهێنرێت بۆ ئەو حاڵەتەی کە هاککردنە لە ڕێگەی فلاشەوە وە شێوەیەی کە ئەتوانین وا بڵێن زۆر جار پۆرتەکانی کۆمپیوتەر شان و شەوکەتەکانی کۆمپیوتەر یاخود دەرگەکانی کۆمپیوتەر شەکەتەکرێن بە چی لە ڕێگەی سیدیەوە. سیدی. بۆ نمونە ئەو سیدیانەی لە وڵاتی سوریاوە یەت یاخود ئەو سیدیانەی لە وڵاتی ئێرانەوە یەت بەتایبەت ئەو سیدی و دوکۆمێنتانەی کە لە وڵاتانەوە یەت کە خۆیان ڕێنمایی تەکنۆلۆجیان دروست نییە هەمووی بەرنامەکانیان نادروستن بە شێوەیەک لە شێوەکان تۆ بەرنامەکان ئەو بەرنامانەی کە یانێنی دایە بەدایانە بەزێنیت یاخۆ دوکومنتانیان یعنی بەکاریان هێنیت زۆر جار play ێکی ڤیدۆیە زۆر جار play ێکی sound یە بۆ فایلێکی جۆری sound ی بۆ نمونە کە تۆ بەکارێنی ئۆتۆماتیکەن شان و شەوکەتی کۆمپیوتەرەکەی تۆ بۆ شەکات بۆ بەرامبەرەکەت لە کاتێکا ڕەبتیش نییە بە ئەنتەرنێتەوە ئەی دواتر کە تۆ ڕەبت بووی بە ئەنتەرنێت و بێگومان هەموو شتەکانت کۆمپیوتەرەکەت ئامادە زەفەریان بووە. ئامادەیە بۆ ئەو بێگومان. زۆر چاکە بەشی زۆری ئەو کۆمپیوتەرانەی ئێمە کە لە هەرێمی کوردستاندا هەن وەکو لەناو بەرنامەکەشدا وتم بەداخەوە ویندۆزی ئەسڵیان لەسەر نییە ئەم ویندۆزانەیە کە لە بازاردا هەن و خۆیان لە ئەسڵدا هاک کراون و لە ڕێگەی crack ەوە یانی دوجار ئێمە وەکو وتم active یان دەکەین ئەمە چۆن ڕەنگدانەوەیەکی هەبوو لەسەر ئاسایشی ئێمە لەناو کۆمپیوتەر. خۆ لە ڕاستیا ئەمە خاڵە هەرە ئەساسیەکەیە کە ئێمە ئەبێ ئاماژەی پێ بەین، نەبوونی ویندۆیەکی دروست لە مجتەمەعەکەی منە، مجتەمەعەکەی منی شل کردووە لە ڕووی تەکنۆلۆجیەوە بۆ مجتەمەعی دەرەوە. لەوانەیە ئەمە ئێستا مەترسیەکانی دەرنەکەوێت، هەمیشە من چەند لە چەند کەناڵی کەش ئەمەم وت، بەڵام لە داهاتوویەکی زۆر کەمە مەترسیەکانی دەرەکەوێت. یەعنی چی؟ کوردستانی ئێمە هەر ئاوا بەبێ ئەلیکترۆنی بڕوات، واتە ئێمە حکومەتێکی ئەلیکترۆنیمان نەبێت، یاخود یانی چی؟ ئێمە هەر بەم شێوازە دونیای ئەلیکترۆنی هەر لە ڕۆتیناتی ژیانا بەکار بێنین، من پێڵێم ڕۆتیناتی ژیان بەکارهێنانی تۆڕێکی کۆمەڵایەتی، من پێڵێم ڕۆتیناتی ژیان بە ناردنی ئیمێڵێک، من پێڵێم ڕۆتیناتی ژیان ئەزانێ چی؟ ئەو ئەو سوودە کەمەی کە ئێمە وەکو خۆی نەمانتوانی قوت قوە ببینین لە بەکارهێنانی تەکنۆلۆجیا. ئەمە لە کاتێکا بە تەواوەتی ئازارەکانی دەرەکەوێت کە ئێمە بەرەو واقیعێکی تەکنۆلۆجی ئەچین. بچووکترین نموونە، ئەگەر سیستەمێکی بانکی ئەلیکترۆنیمان هەبێت، دونیای ئێمە ببەستێ بە بانکەکانی نێودەوڵەتییەوە. ئەمە ئەمە یەکێکە لە پرسیارەکانی من. لە ئێستادا گەر ئێمە وا قسە دەکرێت کە سیستەمی مووچە لانی کەم بە سیستەمی ئەلیکترۆنی. ئەمە خەتەر نییە وەکو لە سەرەتاشدا وتت لە کاتێکدا ئێمە firewall ێکمان نییە ئێمە چوزانم دەرگایەکی پارێزراومان تا مەرحەلەیە کاک کاک شۆڕش تا مەرحەلەی بۆ پێی پاراکە transaction ناکرێت لە بەینی بانکێکەوە بۆ بانکێکی کە وە کۆنتڕۆڵ بکرێت لە لایەن ئەم سیستەمەوە نەخێر هیچ کێشەیەکمان بۆ دروست ناکات بەڵام ئەو کاتەی. ئەم سیستەمە ئەبەسرێت بە بانکەکانەوە، ڕاستەخۆ لە ڕێگەی سیستەمەکەوە جموجوڵ ئەکرێ بەرامبەر بە بانکەکان و لە بانکێکەوە بۆ بانکێکی کە بەشە حساب ئەگوازرێتەوە، لەم کاتانە ئێمە مەترسیمان بۆ دروست ئەبێت. بە مانایەکی کە چۆن چۆنی ئەو کات ئێمە بەسرین بەو فەزای کە پێوترێتی سایبەر کۆمپیوتەر یاخۆ cyber space کە پێشتر ئاماژەمان پێیا. بەڵام تاوەکو ئێستا نەخێر بە document کردنی داتا و زانیارییەکانی مووچەخۆرانە نەک بە document کردنی بڕی ئەو مادەی کە ئاڕاستە ئەکرێت و پەیوەست ئەکرێتی بە مووچەخۆرانەوە. بەڵام لە ئایندەدا ئەم مەترسیە هەیە. ئەمە ئەوە پشتڕاست ئەکاتەوە کە من ئازارەکانی داهاتوو باس ئەکەم و پشتڕاستیان ئەکەمەوە کە لە داهاتووە ئەم کێشانە دروست ئەبێت. کەواتە سوودی ئەم سیستەمە چییە ئەگەر نەبەسترێت بە سیستەمە بانکییەکان بەو مانایەی کە ڕاستەوخۆ کۆنترۆڵی مادی بۆ مۆزەفێکی ئاسایی ئەگەر لە کوردستان وەرگرین نەکرێت لە ڕێگەی سیستەمەکەوە. زۆر چاکە. بەڕای بەڕێزت باشترین یان یەکێک لەو ڕێگایانەی کە وا دەکا ئاسایشی زانیارییەکانی ئێمە یانی تا ئەندازەیەکی زۆر پارێزراو بێ ئەوە نییە ئەم کۆمپیوتەرەی کە ئێمە ئیشی پێ دەکەین و مەربووتی دەکەین بە ئینتەرنێت پڕ نەبێ لەو داتا و زانیاریانەی کە داتا و زانیاری شەخسین و ئێمە موهتەمین بەوەی کە بیانپارێزین. بەڵام کاک شۆڕش لە دنیای یەکەما پڕە لە داتا و زانیاری شەخسەکان و ئەشپارێزرێت بە ڕێژەی 70%. 30% بۆ مجتەمەعێک کە پێڵێن نادروستی لە هەموو مجتەمەعێک باس لە ئێستای کوردستان دەکەین. ئێستای کوردستان بێگومان نەخێر. ئەوەی کە من مەبەستمە بە پێی ئەو document انەی کە من لەبەر دەستمە و بە پێی ئەو حاڵەتانەی لە ئاستی زۆر بەرزی سەربازیە من شەخسم هاتووەتە لە چوار هەفتە لەمەو پێشتر کە حاڵەتەکەی زۆر نائاسایی بووە. حاڵەتەکەی چۆن؟ دەکرێ باسی بکەی؟ بچوکترین نموونە پێڵێم تیرۆری کەسایەتی. پێڵێم تیرۆری کەسایەتی کاک شۆڕش لەسەر چ ئەساسیەتێک زەفەرە برێ بە کۆمپیوتەرەکەی من بەرپرسم لەم قسەیە کە دەرێ بڕم و هەنێ ئازار هەیە کە من ئەیبینم بەرامبەرەکانم نەیانتوانیوە بچوکترین نمونە تا ئاستی زۆر بەرز لە کەسایەتی لە مجتەمەعەکەی منان لە کەوتوەتە مەترسی و هاتووە بۆ لای من بە شێوەیەک لە شێوەکان داوا دای کردووە بە زمانە کوردیەکەی خۆمان تاوەکوی چارەیەکی هەبێت لە ڕووی یاساییە خو لە ڕووی نایاساییەوە لە کۆچاوەی کە من مەبەستمە لێرە بەم شێوازە ئەتوانم وا بڵێم شتەکان لە ئاستێکان ئەبێ چیتر بخرێتە حاڵەتێکەوە کە بەرپرسیارەتی لێ وەربگیرێت و بە شێوەیەک لە شێوەکان ئیتر چیتر مجتەمەعەکەی من بە هەموو ڕوویەکانەوە لێکۆڵینەوەی لەسەر کات و هەروەها وردەکاری پرسیارم زۆر ماوە کاتم کەم ماوە دەمەوێت پرسیارێک بە خێرایی بکەم مامۆستای بەڕێز ئەگەر لە ئینتەرنێت بگەڕێ بە تایبەتی لە گوگڵ بدوای ئەو سایت و پێگانەی کە بەرنامەی بەخۆڕایی بەرنامەی گەورە گەورە ئەفلامی تازە تازە بڵاو دەکەنەوە بە سەدەها پێگەت دەست دەکەوێت پرسیار لێرەدا ئەوێ ئەم پێگانە چۆن ئەم هەموو ینی بەرنامە بە خۆڕایی بڵاو دەکەنەوە چۆن ئەم هەموو ئەفلامە چیان دەست دەکەوێت زۆر ڕاستە کاک شۆڕش من هەمیشە من وام وتووە لە دنیا یەکەمە کە ئەم شتانە ئاراستەکرێن کە من ئەڵێم دنیا یەکەم مەبەستم لێرە ئەوروپا و ئەمریکا و لەگەڵ وڵاتانەی کە دەستی یەکەمیان هەیە لە ئاراستەکردنی تەکنۆلۆجیا و لە وەبەرهێنانی تەکنۆلۆجیا و لە کۆنترۆڵکردنی تەکنۆلۆجیا. هیچ شتێک من لە دونیای یەکم بە پێی ئەزموونی دەرەوەی وڵاتم یاخو بە پێی ئەوانەی کە ئێستا ئەزموونی ڕاستەوخۆیان هەیە بۆ دەرەوە هیچ شتێک نییە لە دونیای یەکەما بە بەلاش بێت. پرسیارەکە لێرەیە ئەو کاتەی کە من شتێکی بەلاش ئەبینم ئۆنلاین بەم زمانە ئەکادیمیە هەمیشە ئەو پرسیارەی لەسەر دروست ئەکەم بۆ ئەبێت بە بەلاش بێت؟ من چێکی ماڵپەڕم کردووە هەموو کەسیش ئەتوانێ ئەم چێکە بکات و قسەکەی من پشتڕاست کاتەوە چونکە ئەم خزمەگوزاریە لەبەردەستە تاوەکو بتوانی تۆ بەکاری بێنیت و ئەم چێکەی پێ بکەی چێکی ماڵپەڕم کردووە بە ملیۆنەها دۆلار شتی بەلاش کردووە کاتێک کە چێکێکی کە بینی خودی سەردانکردنی ماڵپەڕەکە ژیانی تۆی خستووەتە مەترسیەوە ئەگەر بێت و کەسایەتیت بەسرابێت بە کەسایەتی تەکنۆلۆجیەوە. مەبەستم لێرە چیە؟ مەبەستم لێرە چیە؟ هەنێک لە ماڵپەڕ هەن کە ڕاستە لە دنیای یەکەما کۆنترۆڵ ناکرێن و دنیاکەی ئێمەیان کۆنترۆڵ کردووە لە لای ئەوان فلتەر کراون بەڵام لە لای ئێمە ئەتواندرێت ببینرێن. بچووکترین نموونە ڤایبەر لە وڵاتی ئێرانیش ناکات کاک شۆڕش بۆ ئەوی مجتەمەعەکە لێم تێبگا بۆ یەکانم ناوانە هێنم بۆ نموونە بۆ نموونە ئینستاگرام لە ئێران ئیش ناکات. تۆرێنت تۆرێنت. بێگومان بێگومان کاک شۆڕش و دوای ئەوە واتساپ لە ئێران ئیش ناکات دەزانی چی ئیشەکە لە ئێران تیلیگرام ئیشەکات چونکە لە ڕووی سیاسی و ئێران لەگەڵ چی ڕووسیا پێک هاتووە و و کۆنترۆڵی ڕاستەوخۆی شەریکەکەی یاوە بە دەست بە خودی ئێران ئەوەی کە من وەسم فلتەر نەکراوین کاک شۆڕش. لە هەرێمی کوردستان زۆر بەکاردێنرێ ڤایبەر لەگەڵ ماسنجەری فەیسبووک بە خێرایی و بە کورتی ڕێنمایی چییە بۆ ئەوانی ئەم دوو ئەپە بەکاردێن هیچ مۆبایلێک نییە ئەم دوو ئەپەی تێدا نەبێت بە مۆبایلەکەی منیشەوە چیمان پێ دەڵێ؟ من ئەتوانم وا بڵێم کاک شۆڕش بۆ مجتەمەعەکەی خۆمان هێشتا نەگەشتۆتە مەترسیەوە بەڵام بۆ مجتەمەعی دەرەوە بە هەموو شێواز مەترسیایە وەکو نمونەی کە لە پێشتر هێنامەوە لەسەر چ ئەساسێک چونکە لە مجتەمەعەکەی من ئەگەر ئەوانەشی ئەم توانایان هەبێ بگەنە زانیاریەکانی تۆ لە ڕێگەی ڤایبەر و هەروەها لە ڕێگەی وەتسئەپەوە بە پەنجەکانی دەستەژمێرن ئەوەی من بۆنیانەکەم هەیە بەڵام. بەڵێ بێگومان هەیە. ئایا ئەمە تا چ ئاستێکە من ناتوانم ئەم بەرپرسیارێتە هەڵگرم لە تیڤیەکی کەناڵێکی فەزایە بەڵام هەست ناکەی ئەوانەی ئەوانەی بە تایبەتی کەسایەتی دیارن بەشی زۆریان لە ڕێگەی ئەم دوو ئەپۆ ئیبتیزاز دەکرێن. لە کۆتایە کاک شۆڕش ئەوەی کە موهیمە ئێمە ئەبێ ئەوە بڵێین. ئەبێ بەرپرسیارێکی ڕاستەخۆ لە ئاستی حکومییا ئەمە وەرگرێت. واتە بە ڕێنمایی ئەمانە ڕێک بخرێن ئینجا دواتر داوا بکەین لە چی داوا بکەین لە مجتەمەعێک ئەگەر کێشەتان بۆ دروست بوو ئینجا وەرن با بەرپرسیارەت کەتان بۆ چارەسەر کەین. ئەگەر شتێکت ماوە 50 سانیەکە دەدەمێ لەناو کۆمپیوتەرەکەت نیشانی بینەرانی بدەی ئەگەر نا کاتم نەماوە زۆر سوپاست دەکەم. بەهەر حاڵ ئەوانەی کە هەبوون بە حەقەت من پێم وایە زیاتر لە 10 سانیەیان ئەوێت. یەکێک لەوانە کە میس باسی بکەم بریتیە لە ISMI catcher کە بریتیە لە بورج بورجێک ئەکەوێتە نێوان بورجەکانی ئامێرەکانی پەیوەندیەوە لە ڕاستیە لە ڕاستیا ئایا ئەمە لە کوردستان بەکارئەهێنرێت یاخود نا ئەمە قسەیەکی کەی لەسەرە بەڵام بە شێوەیەک لە شێوەکان ئەمتوانی وا بڵێم مەترسیەکی زۆر گەورەی بۆ داهاتوو لە مجتەمەعەکەی من ئەگەر بەم شێوازە بڕۆین. ISMI catcher بریتیە لە بورجێک کە پێڵێن fake cell phone بورج بریتیە لە بورجێکی درۆزن بریتیە لە جیهازێک بەڵێ بەڵێ بریتیە لە جێ نا بوونی هەیە بریتیە لە جیهازێک ئەچێتە نێوان چین ئەچێتە نێوان بورجەکانەوە کە لە ڕێگەی ئەو جیازەوە توانی بە تەواتی دەنگی کەسەکان گوێت لێیان بێت و ڕەنگی کەسەکان و شوێنەکەیان و هەروەها مەسجەکەیان و هەروەها کامێرەکە و دار و هەموو شتێک و کە لە هەموو شتێک. بەڵێ. بەڵێ زۆر سوپاس دەکەم زۆر بەڕێز مامۆستا کاروان مستەفا کەریم پسپۆری تەکنەلۆجیای زانیاری زۆر سوپاس دەکەم بەڕێز کاتێکی خۆشم لەگەڵ بەسەر هەڵبەت پڕ لە مەترسی و لە دڵەڕاوکێش لە ڕاستیدا سوپاس بۆ ئێوەش بینەرانی بەڕێز خواتان لەگەڵ.